لە تەوەری یەکەمی بەرنامەی بەیانی باش کوردستاندا باس لە تەندروستی دان دەکەین. لە هەمان کاتەوەی ئەمڕۆ ئێمە تیشکی ئەکەینە سەر و باسی لەوە دەکەین، باس لە جێگرەوەی ددان دەکەین، ئایا بۆ کێ ئەنجام دەدرێت، لە هەمان کاتدا چۆنە تەندروست ڕاگرتن بە گشتی چۆن دەبێت. بێگومان من گفتوگۆی زیاتری ئەم بابەتە دەکەم، وردەکاری زیاتر وەردەگرم، ئەویش بە میوانداری دکتۆر میران جەبار، پزیشکی دان کە بەشێکی ڕاستەخۆ لە سعودیە ئامادەیە. بەیانی باش دکتۆر، بەخێربێی. سپاس بۆ ئامادەبوونی تۆش. ئێمە باس لە جێگرەوەی دان دەکەین، با سەرتا بزانین جێگرەوەی دان چۆن ئەنجام دەدرێت، لە چ کاتێک دەبوونە بڕیار دەن ئێوە بۆی ئەنجام دەن، بێگومان دوای دێنە سەر تەندروستی و بابەتەکانی دیکە. کاتێک کە باسی جێگرتنەوەی دانێکی لە دەست چووە کرێت، ئەو دانە بێ بە تەواوی دەرهێنرابێت، ڕگەکە هیچ شتێک نەمابێت لە ناو ئێسکەکەدا. وەکو جێگرتنەوە سێ جۆر جێگرتنەوەی ڕئیسی هەیە. ئاسانترینیان یا بڵێن هەرزانترینیان بۆ نەخۆشەکە ئەوەیە بە نیو تاقم یا بە تاقمە کرێت بۆی دانە دەستەکە جێگە بگیرێتەوە. ئەگەر هەموو دانەکان لە دەست چوو بێت ئەبێ بە زمنی تاقمی کامل، ئەگەر بەشێکی دانەکان لە دەست چوو بێت ئەبێ بە نیو تاقم. ئەگەر دانێک بێت ئەتوانیت یا دوودان بە زەرە حەلی بکەیت و بەرەو سەری شەوانێ، ئەمە چارەسەری دووەمە. بەڵام چارەسەری سێم ئەوەیە بە کیف جێگەی ئەگریتەوانێ، کیفەکە ئەبێ دانی تەبیعی نەخۆشەکە خۆی مابێتەوانێ لە بینەکانە، چەندانێکی نەخۆشەکە بچووک ئەکرێتەوانێ و لە پاشان قاڵب وەرەگیرێت ئەنێرە بۆ مختبەر و ئەو بەشەی کە لە دەست چووە دروست ئەکرێت و ئەخرێتەوە سەری و یەک ئەگرنەوانێ. بەڵام هەموو بڵین ئەو ڕێگە چارانەی باس کرا بێت بە حسابات لەگەڵ شەویلگەی سەرەوە یا لەگەڵ شەویلگەی خوارە بە مەزبووتی بکرێت. ئەوە نییە مەسەلەن تەنیا دانێک ڕاستەوخۆ هەر جێگرتنەوەکەی بێ بە ئاسایی، لەبەرەوەی کاتێک کێشەیەک دروستە بێت لە بینی شەویلگەی سەرەوە و شەویلگەی خوارەوە بەهۆی بەرزیەکەیوانێ کێشەی بڵێن TMJ problem یا بڵێن ئەم articulate. بێگومان دکتۆر دێینە سەر ئەو بابەتانە، بزانم لە چ کاتێکدا ئێوە کامە بڕیاردەن ئەم سێ جۆرەی کە بۆ نمونە ئەنجامی بدەن. با بێمە سەر بابەتی تەمەن، بۆ نمونە ئەوانەی کە دانیان لە دەست چووە، ئێوە کە بڕیاری جێگرەوەی بۆ دەن ئایا تەمەنەکان لەبەرچاو دەگیرێت؟ لە هەمان کاتدا ڕەچاوی چ بابەتێک دەکەن کە ئێوە بەتەواوەتی ئەڵێن تەواو ئێمە ئەو ڕێکارەی بۆ ئەگرینە بەر؟ بەنسبەت تەمەنەوە تا ڕادەیەک ئێستا کێشە نییە، بڵێن زۆربەی کێشەکان ئەوەی تەمەنێکی بە بەساڵاچووی هەبێ یا بڵێن نەخۆشی هەبێ چارەسەری بۆ کراوە و یا بەپێی ئەوەی کە پاش دان دەرهێنانەکە بڵێن ئەو علاجەی وەری ئەگرێت treatment ێک یا بڵێن علاجێکی بۆ هەڵبژێرێت بەبێ ئەوەی کێشەی بۆ دروست بێت. تقریبا بڵێن هیچ نەخۆشێک نییە هەموو چارەسەرەکانی دانی بۆ نەکرێت. بە دەگمەن بڵێن هەندێک کەس هەبێت حساسیەتێکی دیاریکراوی هەبێت لەگەڵ ئەو مادەیە، ئەویش نسبێکی زۆر زۆر کەمی خەڵکە، ئەگینا وەکو تر هەموو چارەسەر کرێت. زۆر باشە. ئەی ئێوە کە بوونە بڕیاردەن پێشتر چ پشکنینێکی بۆ ئەنجامەدەن یاخود ئەوانەی کە ددانیان لەدەست چووە ئێوە بوونە چۆن بڕیاردەن ئەمە یەکەمی بۆ بێ دووەمی بۆ بێ یاخود ئەو سێ جۆرەی کامەی بۆ بێ؟ بەنسبەت پشکنینەکانەوانێ ئەوەڵەن بڵێن کلینیکیان یان ڕاستەوخۆ بە چاوی پزیشکەکە ئەبێت پشکنینێکی بۆ بکەین لە کلینیکە بزانین چ کێشەیەکی هەیە. پاشان ئەشعەی بۆ ئەنووسرێت، چەند جۆرە ئەشعە هەیە حەسەب حاڵەتەکەی. بڵێن ئەگەر پێویستکە هەنێ ئەشعەی تایبەت هەیە زۆر وردترێکە ئەنووسرێت بۆ حاڵەتی زەرع، یا هەنێ کێشەی تر ئەگەر جێ شک بێت کە ئەم کێشەیە هەیە لەم نەخۆشەیە بەپێی ئەو ڕابردووی کە هەیبووە. پاشەوەی ئەشعەکە هێنێتەوە ڕاپۆرتی پزیشکی ئەشعە هێنێتەوانێ سیر ئەکرێت دراسە ئەکرێت بەپێی ئەو ڕاپۆرتە لەگەڵ ئەوەی کە لێکەیرێتوانێت چەند علاجێکی بۆ دائەنرێت. علاجەکانیش ئەبێت ئەوە بەرچاو بگیرێت باری دارایی نەخۆشەکەش. یعنی هەموو علاجێک کە ئەینووسین بۆ نەخۆشەکە یا بڵین دای ئەنین بۆ نەخۆشەکە و پلانی بۆی دانین ئەبێ حسابی ئەو بکەین لە لایەنی مادیەوانێ گونجاوترین بێ بووی. هەنێک کەس هەیە حەزەکات بڵین لایەنە ئەگەر گرانترینیش بێ کێشەی نییە، بەڵام ئەگەر پێی نەکرا ئەبێت plan B و plan C و هەبێت بۆی جێگرتنەوەی دانە هەبێت بۆ ئەوەی خواردنی پێ بجوێت و لە ڕووی شکڵیشەوە دیار بێت ئیشی خۆی بکا بڵێین. باش دکتۆر گرێدراو بەم بابەتە کۆمەڵێک وێنەیەتە سەر شاشە یان ئارتی گەر هاوکاران بیکەنە سەر شاشەکە بۆی بیان بین و لە هەمان کاتدا باسی لێ بکەین. ئێستا ئەم دانا بینین چەند دانێکی کەوتووە، ئێوە بۆمنە کامەی بۆ بەکارێنن، کام جۆرەیانە؟ لەم حاڵەتەیە دوو دانی ناوەڕاست پێویستیان بە پڕکردنەوە بۆ پڕکردنەوەکانیان بۆ کراوە. خواریشە دانی. بەڵێ دانەکانی تری ئەوەی کە بڵێن بەش بەس بەشی ڕەگەکەی دیارە ئێستا. دەمار بڕینی بۆ کراوە تەوان پاش ئەوەی ئەشعەی بۆ گیرا بزانین هیچ مەجالی ئیشکردنی تیا ماوە یان نا. هەندێک کات ئەشعەکە قەراری وایە ئەڵێ بە کەڵک نایە ئەم دانە ئیشی تیا بکرێت. دوای ئەوەی okay گیراوە لەسەرەوەی ئەو دانانە کێشەیان نییە، دەمار بڕینی بۆ کراوە، بەشی سەرەوەی دانەکە شتێکی تا دانراوە وەکو پڕکردنەوەیەک و ئەچێتەوە ناو بەشێکی ڕەگەکە قوتی لێوەرەگرێت. لە باشان بچووکەکرێتەوانە دانەکە و بەو شێوەی ئەیبینیت کیفی لەسەر دائەنرێت. ئەمەیان بە کیفی زڕگۆن. چارەسەر کرا. بەڵێ ئەمە شەش دان حسابەکەین کەڵبە بۆ کەڵبە کراوە. باشە دکتۆر ئەوەی من تێبینیم کرد لە خوارەوە دانێکی پێم وابێت کلۆرە هێشتا. کلۆرە وانیە؟ ئەوە بۆ پاشتر دایناوە. باشە گەر وێنەی دیکەش هەبێت ئێستا ئەم دانەیە. ئەمەیان جوانکاریە ئەمەیان حاڵەتێکی جوانکاری بوو بە veneer کراوە بڵێن لە هەمان دان بڵێن کەڵبە بۆ کەڵبە شەش دانی سەرەوە لە حاڵەتی veneer ە وەکو زۆربەی هاوڵاتیان بیستویانە بەشێکی کەمی دانەکە تۆژاڵێکی لێ ئەبرێت و ئەم حاڵەتە بەهۆی تەمەنەکەی وانێ تەمەنی گەورە بوو ئەوە نەبوو بڵێن بە ڕاستکردنەوە هەموو کاتێک ناتوانین ڕاستکردنەوە بکەین و هەنێک خواروخێچی لە دانەکانی هەبوو بە veneer چارەسەری بۆ کرا. با بچینە. باشە دکتۆر ئێستا ئەم دانەی هەستەکەم ئەو دوو دانەی پێشەوە کەمێک ئەڵێی شوختی تێکەوتووە ئەمانە هۆکارەکەی بۆ چیە گەڕێتەوە بۆ منە ئەڵێی درز و شتی وایە. هەنێ دان هەنێ دان تەبیعەتی خۆی وایە شکڵەکەی بەو شێوە بەڵێ بەڵێ ئاسایەوە. بەڵێ گەر وێنەی دواترمان ئەمە تەواوەتی لێرە چارەسەر کراوە. ئەوە بە veneer چارەسەر کراوە. بەس هەست دەکەم ئەها دانە تەبیعەکەی شوخت و شتەکەشی نەماوە. بەڵێ بەڵێ ئەوەی کە دانرێ لەسەری چونکە ئێمە کە لی ئەبەین لە بەشێکی دانەکە ئەو بەشی کە تۆ پێڵی شوختەکە ئەوە smooth کراوە بڵێن ساف کراوە نەماوە نەماوە. تەقریبەن چاڵێکی بەسیت دروست ئەکرێت بۆ ئەوەی veneer ەکە خۆی بگرێ لەسەری و ئەو شکڵی باتێ کە خۆمان ئەمانەوێت. باشە ئەو veneer ە دکتۆر دەکرێت بڵێن کاتیە یان بە تەواتی بۆ هەمیشەییە؟ ئەو veneer ە ئەتوانین بڵێین بۆ هەمیشەی ئەگەر محافەزەی لێ بکا نەخۆشەکە. کەواتە دکتۆر ئەم حاڵەتەی کە ئێستا لەسەر شاشەکە نیشانەدا ئەمە چییە؟ ئەمەش حاڵەتێکی تری Hollywood smile ە بەڵام وەکو حاڵەتی یەکەم دوودانی ناوەڕاست پێویستیان بە پڕکردنەوە بوو کراوە. تەبعەن دوای ئەو ئەشعەی گیراوە بڵێن بە کەڵک یە دانەکان یان نا دوودانی دوای ئەو بڵێن تەنیشت دوودانی ناوەڕاستە دەمار بڕین و پڕکردنەوەی بۆ کراوە ئەو بەشەی تا دانراوە کەوتمان. کەواتە ئەمە چارەسەرەکەیەتی. ئەمە چارەسەرەکەیەتی لە پاشان کیفەکانی لەسەر دانراوە بۆ شێوی کە ئەیبینیت. باشە دکتۆر لە وێنەکەی پێشتردا دانی هەم نەمابوو لە هەمان کاتدا ئەم ڕەشیشی زۆر پێ بوو ئێستا لە هەمان کاتدا لەم دانەشا ڕەشێکی زۆر زۆری پێوەیە. ئەمەیان کەیسێکی ترە بەس ئەو بڵێین ئێستا ئەمەشیان پێوێتی وەکو بەڵێ بەڵێ دانەکەی ئەو پێشووتر. هەنێ حاڵەت ئێستا بۆ ئەمە پێویست کراوە بەشێکی پوکەکەش لا ببرێت ئێستا بۆ نمونە دوودانی ناوەڕاست جگە لەوەی بڵێن دەماربڕین بۆ کراوە هەر هەمووی ئەو بڵێن زۆربەی دانەکانی ئەمەیان هەمووی دەماربڕینی بۆ کرا لە بەرەوی کلۆریەکەی زۆر زۆر بوو. یانی تەنها کلۆر بوون یانی هۆکارێکە دانەکە بگاتە ئەم حەدە بە تەواوەتی یانی دەکرێت بڵێین وێران کلۆر یانی ئەگەر لەسەری بڕوا کلۆریەکە بەردەوام بێت بەو شێوەی لێ ئەکات بەڵام کاتێک کە کلۆری ئەگاتە لای پوکەکە ئێستا بڵێن لێرە هیچی پێوە دیار نییە ئەو کێشەیە نەما کاتێک ئێمە بۆی دڵنیا بین کلۆریەکە هیچی نەماوە بێ هەنێجار بچینە ژێر پوکەکەوانێ کلۆریەکە بە تەواوی لا ببرێت و پاشان بەشێکی پوکەکەمان لابرد بۆم حاڵەتی پێشوو بڵین بۆ ئەوەی کە کیفەکە دانیش لەسەری هیچ بڵێن ڕابردوویەکی ئەوی پێوە دیار نەبێت ئەگەر پوکەکە هەنێکیش داخوراکە کلۆریا هیچ ڕەنگێکی کۆنی دانەکە دەربکەوێتەوانێ. کەواتە ئەو دانەی کە بینیمان زۆر زۆر یانی بڵێن وێران بوو ڕەش بووبۆوە ئەمە تەنها یانی کلۆر بوونە یاخود ئەکەوێتەوە سەر تاکەکە خۆی تەندروست ڕایناگرێ پاک ڕایناگرێ یانی عیلاجی بۆ وەرناگرێ ئەمانە هۆکارن؟ یان دەکرێ بڵێین هۆکارێکی دیکە هەیە بە تەواوەتی ئەم دانە ئاوا لێکات؟ هەموو کەسێک موعەڕەزە بۆ ئەمە؟ وەکو کلۆری بەڵێ وەکو کلۆری کلۆریەکەی خۆی بۆ بەردەوام بووە لەگەڵیا پوکەکەشمان هەیە ئەگەر ئیلتیهابی پوکە هەبێت و داچوونی پوکە هەبێت لەگەڵیا کلسیش لە بەشی پشتەوەی دانەکان عادەتەن زیاتر دەرەکەوێت لە بەشی پێشوی زۆر ئێمە نەمان بین لە بەشی پشتەوەی هەیان بوو وا لە دانەکە ئەکات بڵێن یا لە پوکەکەی دەوری دانەکە وردە وردە دا ئەخورێت. کاتێ پوکەکە دائەخورێت دانەکە درێژتر دەرئەکەوێت و هەمیش ئیحتیمالی هەیە و بڵێن لە بەینی پوکەکە و لە بەینی دانەکەیا ئەگەر هەر ئیلتیهابی پوک بێ یاخود ئەگەر بەس کلسەکەش بێت کلۆری دروست بێ لەو بەینە لە ژێر بڵێن کاتێک ئێمە کلسەکە لابین هەنجار وا هەیە کلۆری ئەبین لە بەینی پوکەکە و دانەکە لەو حاڵەتەیە پێویست دەکات بڵێن پوکەکە چارەسەر بکرێ ئیلتیهابەکە نەمێنێت. پاشان پڕکردنەوەی بۆ بکرێت و ئەگەر نەگەشتبێتە دەمار بڕین. بەڵام هەموو کەسە معەڕەز ئەگەر بەردەوام بێت ئەو کلۆریە یا بڵێین ئەگەر بەردەوام پاکی نەکاتەوانێ. بەڵام ئەگەر وەستێنرا لە ئاستێکا هیچ کێشەیەکی نابێت. باشە ئەو veneer ەی کە تۆ ئاماژەو پێ کرد لە کاتی خواردنا یاخود بابەتێکی دیکە گەر مودەیەکی زۆری بەسەردا تێپەڕێ هیچ گرفتێک بۆ کەسە دروست ناکات؟ لە چ ڕوویەکەوە؟ بۆ نمونە ئەوانەی کە ڤینیر ئەنجام ئەیەن بۆ بەشێکی دانیان بۆ نمونە هەنێک خواردن ئەخۆن ئەگەری هەیە بۆ نمونە لێ بێتەوە یان هەر بابەتێک دووچاری بێتەوە؟ وەکو هەموو شتێکی ناتەبیعی یا بڵێن یا دەستکرد لە لەشی ئینسانا ئەگەر بکرێتە سەری ئەو بەشەش بە دەستکرد ناو ئەبرێت جێگرتنەوەی بەشێکی لە دانەکەیە ئەبێت بڵێن حسابێکی جای بۆ بکریا بڵێن هەنێ پارێزگاری هەیە بیکات نەخۆشەکە. خواردنی زۆر ڕەقی پێ نەخوات یا باسەرەن لای خۆمان باوانە شتی پێ ئەشکێن خواردنی پێ ئەشکێن چەرەساتە ئەم شتانی پێ ئەەکەن ئەبێتە مایەوەی کە بتەقێت چونکە ئەویش هێزێکی دیاریکراوی هەیە پێوە نووسانەکەی احتیمالی هەیە هەر ئەگەر لێژ نەبێتەوانێ بڵین بە کاملی بتەقێت لەت ببێت لەبەرەوەی تۆ هێزێکی ئەخیتە سەر تەحملی ناکە بەڵام هەر مەرج نیە بڵێم تەنها ئەمە بێت ئەبێ پێشتریش چەند دوای دانانی veneer ەکە دوای دانانی کیفەکان لابردنی بەرزی کرابێت بە مەزبوتی بە شێوەیەک کە فەراغێک هەبێت لە بینی شەویلگەی سەر و خوار بە کاتە دانەکان جووت ئەکرێن بە زۆری دانی پشتەوە ئێمە هەمان ئەبێت جووت بێت نەک زەختەکە بچێت سەر دانەکانی پێشەوە یا بە هەر شێوەیەک بە هەر کیفێک دروست کرابێت بە کاملی ئەو زەختە نەچێتە سەر ئەو دانە یا ئەو شوێنەی کە شتێکی سناعی لەسەرە چونکە بۆ گواستنەوەی هێزەکە هێزی ماسولکەکانی شەویلگە ئەچێتەوە سەر بەرزترین نقطە کە بڵین بەرزترین ئاستی هەیە لە چاو دانەکانی ترا وای وا لە دانەکانی ترەکات بەریەک نەکەون ئەم زووترین بەرکەوتنی ئەبێت لە هەمان کاتا بێتە مایەوەی کە زۆرترین احتیمالی شکان و ئازار بۆ نەخۆشەکەش دروستکات. باش دکتۆر ئەوانەی کە کیف ئەنجامەدەن بۆ نمونە دەکرێت بۆ دوسێ دانی خوارەوە ئەنجامی بدەن کیفەکە بە تەواتی کیفەکەیان بۆ ئەمێنێتەوە بە تایبەت ئەوانەی لە تەمەنێکی بەرەو سەرەوە دەکرێت پەنا بەرنە ئەم حاڵەتی کیفە بۆ نەمانەوەی. هیچ کێشەیەکی نییە و چونکە مادی تایبەتمان هەیە مەسەلەن بۆ ئەوەی لە ژێری شەوانێ کاتێک کە دائەنرێت کیفەکە لیک وەر لە لیکە بڵین کاتێ ئەچێتە ناو مادەکەوانێ فلۆراید لی وەربگرێت و بیاتەوە بە دانەکە خۆی بۆ ئەوی دانەکەی ژێرەوە کە بچوک کراوەتەوانێ و بڵین کیفەکەی خراوەتە سەر هە بە تەندروست بمێنێتەوە چونکە تۆ ئەوەش بەشێکە لە هەر دانەکە خۆیەتی ماوەتەوانێ و نابێت لە سیستمی تەندروستی ناودەم بە دوور بێت کە فلۆرایدی لێ بگیرێت لەبەر ئەوە مادی تایبەتی هەیە بۆ دانانەکە کە فلۆرایدی ئەیاتەوانێ و بەبێ کێشە ئەمێنێت و ئەگەر هەمان کێشە ڕوونیاتەوە لە بیدایەتەوە کە ئیلتیهابی پوکی هەبوو یا بڵین کلس و کلۆری بۆ دانەکانی تری دروست بووە ئەبێتە مای داچوونی پوک و شتەکە نەفسی شت ڕوئەیاتەوە ئەگەر بڵین پاک نەکرێتەوە ئەگینا وەکتر کێشەی نیە. باش دکتۆر خۆشت لە سەرتادا کەمێک ئاماژەو پێکرد بەڵام ئەمەوێ وردەکاری زیاتری لەبارەیەوە باسی لێوە بکەین ئەویش پڕکردنەوەی ددانە پڕکردنەوەی دان بۆ منە چۆن بڕیاردەن لە هەمان کاتدا جۆری جیاوازی هەیە بۆ منە بەشێک باس لە ڕەش و سپی ئەوە دەکە بۆ من ئەوەی کە لەسەر شاشەکە نیشاندا باسێک لەوانەمان بۆ بکەیت. بۆ بڕیاردان لەسەر پڕکردنەوەی دان تەبان نەفسی شت کلینیکیەن ئەبێ ئێمە بیبینین چەند فەحسێک هەیە ئەیکەین لە بەرچوی خۆمانە بزانین چەندێک حاڵەتەکە کلۆرە پاشان هەنێ حاڵەت هەیە بڵێن جێی شکە کەمە ڕێژەکەی پەنابینە بەر X-ray یا بڵێن ئەشیعە یا ئەگەر بشزانین هەر زۆر زۆرە ئەکید ئەشعە ئەگرین بزانین دەماربڕینە یان نا بەڵام لەو حاڵەتەیە بڵێن ئەگەر ڕێژەکە کەم بێ یا هەنێ جار وە بەشێکی تەنیشتی دانەکە نقطەیەکی بچووکە ئەیبینین ئێمە کە ئەشعەکە ئەگری لە ناوە زۆر زیاترێکە ڕێژەی کلۆریەکە لە ناوانێ گەشتۆتە لەوانێ گەشتبێت سەر عەسەبیش شەرت نییە مەسەلەن شتێک بە بەسیتی بیبینی لە ناو دەما بڵین نقطەیەکی بچووکە پێویستی بە پڕکردنەوە نیە ئێستا کێشەیەکی گەورەی نەبێت لە ژێرەوە ئەمە لە ڕووی قەرارانەکەەوە لە ڕووی هەڵبژاردننی مادەکانەوانێ دوو جۆر مادەمان هەیە ئەگەر هەر لەگە جۆرەکانی باسی مانەوەشیان بۆ بکەیت سپاس دەکەم بۆ نە چەندێک ئەمێنێتەوە. باشە سێ جۆر مادەمان هەیە بۆ پڕکردنەوەی دان جۆرێکیان پێوترێ glass ionomer ئەوە وەکو مادەیەکی فلۆراید وەرئەگرێت لە ڕووی ئیسیفادەوانێ بڵێن ئەیاتەوە بە دانەکە بەڵام کێشەی ئەوەیە لاوازە ئەنی توانای. کاتێک کە بەرکەوتنی ئەبێ لەگەڵ دانی تەبیعیە یا کیفە یا هەر شتێکی ترە کاتێک کە خواردن ئەکرێتە نێوانیانەوانێ زوو ئەشکێت زوو بڵین دا ئەخورێ احتیمالی ئەوە زۆرە لەبەرەوە زۆر ئێمە recommend ی ناکەین حەز ناکەین بەکاری بهێنین بۆ دانی گەورە ئەگەر لە حاڵەتێکا نقطەیەکی بچووک بێ یا پڕکردنەوەکە بڵێن زۆر سەلامەت بێ لە دوور بێ لە شکان و لە تەقین لەو حاڵەتی ئەکرێ بەڵام بە زۆری بۆ مناڵ ئەکرێ و پڕکردنەوەی کەوتمان glass ionomer ە. بە دوای پڕکردنەوەی ڕەشمان هەیە پڕکردنەوەی ڕەش. دەکرێت لەگەڵ ئەوەی کە تۆ باسیەکەی لە سەردانەکەش ومنە ئاماژەمان پۆ بکەی چۆن ئەنجام ئەدرێت لە کام دانە ئێوە زیاتر کام جۆرەیان بەکاردێنن و گەر لەسەر ئەمەی کە ئامادەو کردووە لە ستۆدیۆ پیشانمان بەیت. لەسەر بوو بەسی کیفەکان ئەمانتوانی شەرحی بکەین لەسەری بەڵام بۆ کلۆریەکەش حەزەکەوەی زەڕوورە لەسەر ئەمە باسی زۆر باشە ئەگەر دیارە لای بەڵێ ئێستا هاوکارانم zoom یەک. Okay. بەڵێ دکتۆر. ئەمەی ئەیبینین ئێمە لێرە ئەمە کلۆری بڵێن ئەم نقطەی کە ڕەشە لێرەیە ئەمە بەشی کلۆریەکەیە ئەمە حاڵەتێکە گەشتۆتە دەمار بڕین ئەمە گەر بیبینین کلۆریەکە هاتۆتە ئێرەوە دیارە لێرەیە ئەم دوو نقطە سوورەکە ئەیبینیت بڵێن نیشانەیە بۆ ئەوەی کە کلۆریەکە گەشتۆتە ڕێگی دانەکە لە بنەوە ئیلتیهابی دروست کردووە ئەم کلۆری لێرەوە بینیمان حساب کە ئەمە ئەشعی بۆ گیرا و ئەمە بڵێن وەکو دانێک بێت دەرهاتبێت بە کێشەکەوانێ بۆی ڕوونکردنەوە باتێ ئەمە پێویستی بە دەمار بڕین بۆ ئەمەیان حاڵەتێکی ترە بەس کلۆرە تەنها دانەکە بەشێکی دانەکە ڕەشە و ئەمەش جۆرێکی کلۆریە لە ئاستی پوکەکە ڕۆیە لە بینی پوکی نەخۆشەکە و لە بینی دانەکەیە بەشێکی دا ئەچێت پوکەکە دوایەوەی کلس هەبێت یا بڵێن هەر پوکەکە بۆی ئیلتیهابەوە لە ئەچێت ئەمە جۆرێکی کلۆریە لە ئاستی پوکەکەیا دروست ئەبێت ئەمە جۆرێکی ترێتی جۆری تری کلۆری هەمانە لە بڵین لە ناوەڕاستی دانەکانە دروست ئەبێت ئەم نمونەیەتیانە بڵێن لە بینی دان بۆ دانە کلۆرەکەمان بۆ دروست ئەبێت لەو حاڵەتەیە ئەبێت جوان جوان پاکرابێتەوانێ لەوانەیە هەنێ جار ئەو کلۆریە بووبێتە مایەوەی دانەکەی تەنیشتیشی کلۆر بکات شەرت نیە مەسەلەن ئەو دانەی کە بە تەنیا کلۆرە ئەم پاکەکەینەوانێ و پڕێکەینەوە کێشەکە نەجات بەلام دانەکەی تەنیشتی کلۆر کردبێت ئەویش نەفسی شت پێویستی بە چارەسەرە. ئەمە بەنسبەت کەواتە دکتۆر مادام ئەمە بەدەستەوە دایمە سەر بابەتەکانی دیکە فڵچەشە ئامادە کردووە تەندروستیەکەی چۆنە بۆ منە زۆر بەڵێ زۆر باز لەوە دەکرێت بەشێکی بازنەی تەندروستیان سەرۆ خوارەوە بۆ منە گوێمان لە زۆر بابەتە بێ سەبارەت بە تەندروستی یاخود بەکارهێنانی تەندروستیەکەوە تۆ کامیان ینی کامیان تەندروستە؟ طبعا بۆ حاڵەتێک باسەکەین کە دان هەبێت ئێستا باسی ئەوە شەکەم ئەگەر کیف یا بڵێن زەرع هەبێت و یاو هەروە باسی پاکردنەوەی تاقمیشەکەین لە حاڵەتی دانا ئەگەر دیار بێت ئەمە گەر شێویلگەی سەرەوەیە بەم ئاڕاستەیە ئەم شێوەیە سێ بۆ چوار جار بەردەوام ئەبێت نەخۆشەکە ئێرە پاک ئەکاتەوە شوێنە و بەو شێوەیە بەردەوام ئەبێت ئەڕوات هەموو ئاستەکان ئەمە دیوی پێشەوەی بەشی سەرەوەی دیوی پێشەوەی بەشی خوارەوە شێوی خوارەوە هەمان شێوە هەمان ئاراستە ئەمە زەرعە لەسەری بە هەمان ئاراستەدا ئەنرێتەوە لەسەری بەم ئاراستەیە بڵێن پاکەکرێتەوانێ من بەشێکی لێ بێتەوانێ لە بەرێکی فشتن کەینە بەشی ناوەوانێ دیوی بڵێن لای مەڵاشوو یا دیوی لای زمان بۆ خوارەوە بە هەمان شێوە بەم ئاراستەیە دەرئەهێنرێتەوانێ خواردنەکە لە دانەکان نەفسی شت سێ چوار جار خەریک ئەبێت نەخۆشەکە تا هیچ خواردنێکی پێوە نامێنێت تەبان ئەمە ڕۆژانە ئەبێ بکرێت بۆی ئەکید بی کە هیچ شتێکی پێوە نەماوە و بۆ خوا بۆ دانەکانی پێشەوانێ بەم ئاراستەیە زیاتر ئەکرێت ئاسانترێکە بۆ نەخۆشەکە نەک بڵێم بە باری پانی تا بە تەواوی پاکیەکاتەوانە بۆ بەشی سەرەوەشی بەم شێوەی هەر ئەمە عادەتەن ڕاهاتوین لەگەڵ ئەمەیانە بە هەمووی بەم شێوەی ئەشوین بەس ئەمە زیاتر بۆ بەشی سەرەوی دانەکانە کە بڵین خواردنی تیاکۆ ئەبێتەوە زیاتر بەم شێوازە پاکەکرێتەوانێت تا هیچ خواردنێکی نامێنێت بە دوایە پێویستە بە پەتە پەت ئەبێ بەکار بهێنرێت بۆ بینی هەموو دانەکان هەمویان هەموو دانەکان حەچی بینت هەیە بڵین دوودان بە تەنیش یەکەون بین هەبێ لە بینیانە ئەبێت پەت بەکار بێنی. پەتەکە چەند جار؟ پەتەکە کاتێک تۆ پەتەکە ئەگریت بڵین ئەکرێتە بنی دانەکەوانێ ئەوش جارێ بۆ دوو جار لە ڕۆژەکەی ئەگەر حساب بکەین وەکو جار بەڵام وەکو ئاراسی بەکارهێنانەکە بێ بچێتە بنی بنی دانەکەوانێ بەرەو پوکەکە پاک. بکرێتەوە خواردنەکە دەربێنێت هەم دانی ئەو لای بڵێن ئەو پەتەی ئەچێتە بینەوانێ دانەکەی تەنیشتیشی بە هەمان ئاڕاستەی تەوانێ لە هەمان کاتاکە پەتەکەت خستۆتە بینەوانێ و خواردنەکە دەرەهێنیتەوانێ و هیچ کێشەیەکی نامێنێ. ئەمە بە نسبەت کەسێکۆ کە دانی هەبێت و دانی طبیعی خۆی بە بڵێن ئەگەر حتا کیفشی بۆ کرایە بەڵام بین هەبێت لە بینەکە ئەگەر ئەگەر زەرعی هەبێت یا ئەگەر بڵین تاقمی هەبێت ئەو حاڵەتانی زەرعن بە زۆری ئەشتوانن جیهاز هەیە زەختی ئاوە بڵین portable ە بڵین جوڵاوە لە ماڵەکە خۆی ئەتوانێت هاتوچۆی پێ بکە یا بۆ دەریشەوە ئەگەر بیەوێت بەشێک ئاوی تێ ئەکرێت لە بنی جیهازەکەیا بە دەست ئەگیرێت زەختی ئاو ئەکات لە بنی دانەکان خاصەتەن ئەو شوێنانی بڵین بۆ نمونە ئێرە کە زەرعەکە هەیە کە زەختی هەواکەی لێ ئەیات ئەگەر تەندروسترێکە بۆ ئەو کەسانی کە بڵین زەرعیان هەیە هەرچ خواردنێک یا هەر شتێک مابێتەوە کۆن بێ یا تازە پاڵی پێوانێ وەک وایە کورسێکی دانی جوڵاوی لابێت چونکە ئێمە جار هەنێ جار هەیە هەوای لێین لە بەیندانەکە هەنێ جار هەیە ئاوی لێین بۆی پاکیکەینەوە بینەکە هیچ کێشەیەک نامێنێت لە هەمان کاتە ئەتوانێت دەرمانی غەرغەرە تێکەڵ بکات پێی ئەگەر ئیلتیهابی هەبێت لەگەڵ بەشێکی ئاوەکە ئیلتیهابی پوکەکەشی بۆ ناهێڵێت بۆ نەخۆشانی کە بڵێن شەرنی هەرزەرە بڵێن ئەگەر ئیلتیهابێکی پوکی قوڵی هەبێت پێویستی بە پاکردنەوەیەکی زیاتر پێویستی بە زەختێکی زیاترە ئەو خواردن و شتە زیاتر پاکرێتەوە هەنێ جار بە پەتەکە بە تەنیا نایەتە دەرەوە هەنێ حاڵەتی قورس دەگمەن باسەکەم شەرت نییە هەموو حاڵەتەکان پێویست کات بەڵام باشترێ کە ئەگەر بتوان ئەو جیهازە بەکاربن بۆ ئەوانی کە Hollywood smile یان کردووە بۆ ئەوانی کە کیفیان هەیە زۆر گونجاو و زۆر زیاتر تەمەنی ئیشەکەی درێژ ئەکاتەوانێ بەنسبەت ئەوانەوە کە تاقمیان هەیە تەبعەن هەموو شەوێک ئەبێت تاقم دابنرێت ئەگەر تاقمی جوڵاو بێ ئەخود ئەگەر بڵێن ئەفو تاقمی کامل بێ نیو تاقم بێت مادام جوڵاوە ئەو تاقمە ئەبێت شەو کە نەخۆشەکە خەوت تاقمەکە دابنێت ئەکاتە نیو پەرداخ ئەو پەرداخی ئاوانێ تەبعەن ئەو مادەیە بێ لە ناو ئاوا جێبهێڵرێ ناوێ بە وشکی بمێنێتەوانێ چونکە زەعیف ئەبێ مادەی ئەکریلیک کە تاقمەکەی لێ دروست کراوە و پوکی نەخۆشەکە ئەبێ ئیسراحەت کات پوکی نەخۆش نابێت زۆر نەخۆش هەیە بۆ لامان بە شەش مانگ و بە ساڵ تاقمەکەی دەرنیان کاتێک لایە بیت کە ڕووی کردووە لە بنەوانێ چونکە کە ڕوو ئەکات تاقم هەنێجار ئیلتیهابێکی زۆر ئەکات سوور ئەبێتەوە ئازاری بۆ دروست ئەکات بەشێکی پوکەکە زەرەرمەند ئەبێت نامێنێت لەو حاڵەتەیە ئەبێت چارەسەری تری بۆ وەرگیرێتوانێ بەس وەکو پاکردنەوە وەکو اهتیمامدان بە تاقمەکە بە فڵچە بە تەنها بە تەنها بە فڵچە ئەیشوات ئەوە نییە بڵێم شامپۆ تایت مەعجون کلۆر هیچ جۆرە شتێک لەوانە کە هەنێک کەس بەکاری ئەهێنێت زۆر زەرەرمەندە بۆ تاقمەکە هیلاکی ئەکات وای لێکات بڕزە یا بڵێن زووتر ڕەنگ وەربگرێ. زۆر سواس بۆ دکتۆر میران جەبار پزیشکی دان سواز و زانیارەکانت بۆ ئامادەبوونت.